ئەبی سوفیان ڕەحمەتی خوای لێ بێ ئەگێڕێتەوە ئەفەرمێ، سەعد هات بۆ لای سەلمانی فارسی ڕەزای خوای لێ بێ کە نەخۆش بوو، سەلمان نەخۆش بوو، هات و گریا، بینی وا سەلمان ئەگری، سەعد فەرمووی ما یبکیک یا ئەبا عەبداللە، بۆچی ئەگری؟ توفی رسول اللە صلی اللە علیه وسلم وهو عنک راض وترد علیه الحوض وتلقی اصحابک. بۆچی ئەگری کە پێغەمبەری نازدار علیە الصلوە والسلام کۆچی دوایی کرد و لێت ڕازی بوو و تۆش ئەچیتە سەر حەوزی کەوسەری پێغەمبەری نازدار علیە الصلوە والسلام و لەوێ یاوەرانی خۆت دەبینی؟ فقال ما ابکی جزعا من الموت ولا حرصا علی الدنیا ولکن رسول اللە صلی اللە علیه وسلم عهد الینا عهدا قال لتکن بلغة احدکم من الدنیا کزاد الراکب وحول هذه الاساور قال وانما حوله اجانة وجفنة ومطهرة. فەرمووی من لەوە نا خەمی ئەوەم نییە و بۆ ئەوەش ناگرم کە لە ناگریم لە مردنەکە بترسم. فەرمووی خەمی ئەوەم نییە و بۆ ئەوە ناگریم کە لە مردن بترسم. سووریش نیم لەسەر دنیا بمێنمەوە تایە، بەڵام بەڵێنێک پێغەمبەری خوا عەلەیهی سڵات وەسەلام لێی وەرگرتبووین کە فەرمووی کۆڵی دونیاییتان با بە قەدەر کۆڵی یەکێک بێ کە سەفەرەکا. بەڵام ئەوەتا ئەبینی دەوروبەری من چەند قەڵەباڵغە. دەوروبەریشی چی لێ بوو؟ ئەفەرمێ ئیجانە و جفنە و مطهرە. مەسینەیەک و سەرینێک و حەسیرێک و یەک دوو پارچەی تر کەوا ماڵ پێویستی پێیەتی. لە دنیای خوایە چی هەبوو؟ ئەوەندە شتی بەسیتیشی هەبوو، بەڵام پێی وابوو ئا ئەوانەی کە لەسەریشیان ئەژی، کە جلوبەرگی تیا ئەشوا، مەنجەڵێکە، تەشتێکە، قاپێکە، سەرینێکە، پێداویستییەکی خۆیەتی.